مححممەد ئەللاوی کاندیددی ڕاستپێرا و بۆ پێکێنانی کابینەکەی لە هەوڵداەیە زییرەکانیسەربەخۆ دوور لە لایەنە سیاسەکان دیاری بکات بەکاندیدەکانی یارممی کوردستانی شاوە بەڵامدا مەزراوە فەرمیەکان یارممی کورسستان ئەم هەوڵە ڕات دەکەنەوە سکرێری پەرلەمانی کوردستانیش دەڵێت دەبێت ئەللاوی پابنی دەستور بێت چون کارێمی کوردستان تایبرمەندی خۆی هەیە و دا مەزراوە فەرمیەکان یاەرمی کورسانی مافی ئەوەی هەیە ناوی کەنجرەکان دیاری بکات. لە استیددا ئەوەوەکو هەرێمی کوردستان ئێمە تایبەت بندی خۆمان هەیە ئەوەی لە دەستوری هەمیشە عراقدا هاتووە بە پێی دەستور تەعاعمل بکرێتن چک هەرێمی کوردستان تایبەتمەندی زیاووازی خۆی هەیە و ئەو کاندیددانە کە دەستنیشان دەکرێن بۆ ئایندا کە ببینە وزیر لە حکوومتی تازای فدرالی عێراقدا بێگومان دەبێت لە لایەن موؤسسای فەرمیەوە دەستنیشان بکرێتن چکە ئێمە دامەزرااوی فەرمیمان هەیە سێ سەرۆکاتەکەی ەررممی کوردستان و لایەنە سسیەکان لەسەر واگەشتنەوە ڕێککەوتن کە دامەزلاوە فەرمیەکان یەررممی کورسستان لە جااتی لەەنەسیاسەکان گفتوگۆی پکنانی حکوومەت عراق بکەن. پەڕمانارێکی گۆڕان دەڵێت دوای ئەوەی ئەللاوی داوای گفتوگۆ لە هەرمی کورسان دەکات سێ سەرۆکاتی ریمی کورسسان کۆ دەبنە و دەبنە لایانی گفتوگۆکەر. بۆ معالەجەکردنی سرجم گرفتەکان لەگەڵ حکوومەتی مرکز یاخود دانوسانەکان لەبری ئەوەی تییممە حزبیەکان و کەسە حزبیەکان ڕوو لە بەغدا بکەن لە مقابل دا دامەزراوە فەرمیەکان ئەوڕۆڵە بگەڕ کە هەر ەک لە سەرکەتتیریێ و سەرکایی حکوومەت و سەرکایی پەرلەمان دەکات و لە ئێستا ئەتوانین بڵین بە جۆرێک لە جۆرەکان ئەمە وکو تەزبیت بۆ و کاری لە سەرکاووەخواانەخوااستە ئەگەر پێچەوانەکەی بێت بە کیت هەم وا دەکات کە نێوماڵی کوردی بە یەک تیم دەرنەکەوێت بەڕس ئەلاویە سەردانی هەرێمی کوردستان بکات دواتر دوای ئەو سەدانە بەتەکییت ئەم سێسەرکەتی لە ڕابردوو کبوونەوەیانە بووە وتەیکی ەوەرێکیشی لەسەر ئەم باشە بووە وەلا ئایندەش کۆبوونەوەیان دەبێت و لە مەرجعی ڕشید. تا ئێستا بە فەرمی ئەلایی بۆ پکنانی کابینەکەی داوایناوی وەزیلەکانی لارێمی کوردستان نەکردووە بۆ چونی اککسسیۆنەکانی جوایە لە ڕووی سیاسی و دەستوریەوە بۆرێمی کورسان گرنگە دامەزراوە فەرمیەکان وەزییدەکان دیاری بکەن. گەر پێچەوانەوە بوو ڕێککەوتنی و لۆرووبەغدا بۆ چارەسەری کێشەکان ئەستم دەبێت بۆ ئەوەی داهاتوی ئێمەەوە ئەو پەیوەندە کە هەیە لە نێوان هەرێم و بەغدا بە تایبە لە ڕووی داراییەوە پێش بۆچون و زیاتری بخۆبگیرێت و ئەو بارەخوازراوانی ڕبرردوو دوبارە نبنەوە بۆی هەم هەموو خەڵکی هەرمی کوردستان نەکتانە حکوەت و پەرلەمان خوازیاری ئەوەیە کە هەما هەنجێکشی سسییاسی لە نێوان هەموو پێکاتەکان هەبێت لا نەسیاسەکان لە کاتی پێێنانی حکووم و سۆکایی ئرێمی کوردستان لە سرەەوە ڕێکوتوون دەبێت دا مەزلاوە فەرمیەکان لە یعنی دیاریکران بۆ گفتەوەکردنی ئەو لێرووبەغدا مەسللوور بازانانی سۆکی حکوەتئەرێمی کوردستانانیش ڕای دەگەنێت دەبێت دا مەزلاوە فەرمیەکان زییرەکانی ئەللاوی دیاری بکەن پەرلمانانی کوردستانی پرشگیری داواکەی سۆکی حکوومەتئرەمی کوردستان دەکات ساق کوردستان 24 هەولێر